بوچوونی ئێمە وایە لە بینی 15دەی ده تا 15دە یازدە بۆەوەی هەم کاتێکی گونجاو بێت ماوسمێکی گونجاو بێت و ڕژێکی گونجاو هەڵ بژێرین مەسەلاەن زۆرت کاریگەری لەسەر دەوام و واز ئاوانە نکات هەم بۆ ئەوەی مەجاالێکی باشیش بدەین بە کۆمیسیون کۆمیسیونی شمادە کاریەکانی خۆی بکات بە پێی ئەو وادانەی کەەوە کۆمیسیون واسی دەگات و بە تایبەتیش کە قانونی هەڵبژاردن تعدیل دەگرێت ئەو پروۆژانەی کە تەقدیم کراون دەتوانم پێ بڵێم ئەوە گۆڕانکاریە لە سیستەمی هەڵبژاردن یعنی گۆڕانکاریە لە سیستەمی هەڵبژاردن کە گۆڕانکاری دەکرێت بەلای کەما شەش مانگێکی لازمە کەەوە نەک هەرەن هەبوو کارە لوجستیەکانی کۆمیسیون بەڵکو وەکو تەغیری قانون وەکو تەغیری سیستەمی هەڵبژاردن یعنی چونکو ئەتوانم بڵێم وەکوی بڵێ یاسایەکی نوێ ئەمە احتفاظ بە یاسا قدیمەکە دەکەین بووە ناویدانین تعدیل چووکاوی یاسایە نانی هەر دەرفەتە بڵێم بەلا هەرمی کوردستان و پیروزیەکی هەیە ئەوە ئەو یاسایە ئەوی کەەوە یەکەم هەڵبژاردننی هەرمی کوردستانی بێکرەوە.